بەڵێ لەگەڵتان بەردەوام ئەبین و ئەمڕۆ ڕۆژی جیهانی وزە نوێبووەکانە. بەداخەوە کاتێک ئێمە خۆمان ئەچینە ئەها سەربەرزاییەک دیمەنی ناوشار ئەبینین ڕەوەند ئەوەی کە دووکەڵی ئەم مۆلیدانە چی بەسەر هەوای ئەم شارەیا هێناوە بەزەیی دێت بە سەر کەش و بەسەر ژینگەی خۆمانا کە بەداخەوە لە ئێستای بەم شێوەیە لێ هاتووە هەر بۆیە ڕۆژێکی لەم جۆرە دیاری کراوە بۆوەی کە ئا ئەم کێشەی ژینگە و کەش و هەوایە ئیتر ئا بەم شێوە چڕە نەمێنێت و لە ڕێگەی بەکارهێنانی وزە نوێبووەکانەوە بکرێت تا ڕادەیەک حەلێک بۆ ئەم کێشەیە بدۆزرێتەوە. جا قساکەین لەسەر ئەوەی کە مەبەست لەم بابەتە چیە، جۆرەکانی چیە و لەلای خۆمان تا چەند ئامادەیی لە سروشتی کوردستان هەیە کە بەرەوپیری ئەم پڕۆژانە بچێت کە گرنگی بە وزەی نوێبووەکان ئەدات. هەر بۆیە ئەڕۆینە لای بەڕێز بڵند عەتا بەڕێوبەری گشتی پڕۆژەکانی کۆمپانیای بیگ پاوەر، بەڕێزیان لەسەر ئەم بابەتە زانیاری زیاترمان پێشکەش ئەکا. کاک بڵند سڵاوت لێبێ زۆر زۆر بەخێر بەخێر بێی. بێی کاک بڵند زۆر سڵاو لێبێ. سوپاس قوربان زۆر ئێمە سوپاس. زۆر جار کاتی باسی وزە نوێبووەکان ئەکەین لەلای خۆمان ئەو شێوازی هەتاویەکەی سۆلارەکە زۆر زۆر سوودمان لێ بینیوە بەڵێ. بەڵام بێ گومان لەوانەیە مۆدێل و جۆری دریکەشی هەبێت جۆرەکانی تری وزە نوێبووەکان کامانەیە؟ ڕاستە. سەرەتا دەستخۆشیتان لێ ئەکەم بە بۆنەی ئەم ڕۆژەوە پیرۆزبایی لە مرۆڤایەتی ئەکەم چونکە بەڕاستی مەسەلەی وزە نوێبووەکان بەشێکە لەوەی کە مرۆڤایەتی ڕزگار ئەکات لەو فەوزایەی کە دروست بووە. بەڵێ. بە شێوەیەکی گشتی وزە نوێبووەکان چەند بەشێکە. بەشی وزەی خۆرە، بەشی وزەی بایە، hydro power ە وەکو ئەوەی کە لە زۆر لە پێشەوە ئێمە لە سەدی دوکان و دەربەندیخان ئیسفادەمان لێ کردووە. واتە وزەی ئاو. بەڵێ. لە ڕێگەی وزەی ئاوەوە ئەتوانین ئیسفادەی لێ بکەین، زادەن geothermal هەیە کە لە ڕێی گەرمی زەویەوە ئەتوانین ئیسفادەی لێ بکەین و biomass یش هەیە کە لە پاشەڕۆی حەیوانی و درەختی و ئەوانە ئەتوانین ئیسفادەی لێ بکەین، ئەمانە بە شێوەیەکی گشتی بەشی جۆرەکانی renewable energy یە. ئەو دوودانەی کۆتایی یەک تۆز زیاتر بۆمان شی ئەکەیتەوە وزەی زەوی. وزەی زەوی خۆی زەوی گەرمیەکی هەیە باشە. باشە ئەم وزەیە ئێمە زیاتر لە وڵاتان لە ئەڵمانیا زۆر تەرکیزیان کردۆتە سەر ئەوە ئەو گەرمیە بڵێین بۆ نمونە ئەگەر ئاوی گەرم ئاو ئەچێتەوە ژێرەوە گەرمی زەوی وەرەگرێ و ئەهێنرێتەوە سەرەوە و ئیسفادە لەو گەرمیە ئەکرێت. بەو شێوەیە. لای ئێمە ناتوانرێت سوودی لێ ببینرێت یان تەبعەن تێچووەکەی زۆر ئەتوانین زۆرە؟ لە هەموو شوێنێکا تۆ ئەتوانی ئیسفادەی لێ بکەی بەڵام باشە. هێشتا لە لای خۆمان نەگەیشتوینەتە ئەو تەکنەلۆجیایە و بەو شێوەیە باشە. ئەگینا بە شێوەیەکی بڵێین بۆ نمونە تۆ دەرەجەی حەرارەی ئاو لە سەرەوە دەرەجەیەکی سابتە ئەیخەیتە ژێرەوە کە گەرمە بێت ئەگاتە ئەو دەرەجەی حەرارەی ئاو کە لە ژێر زەویایە دیسان کە یەتە دەرەوە گەرمترە ئیسفادە لەو تاقەیا کەی کە لە ژێرەوە دروست ئێمە هەندێک شوێنمان هەیە بۆ نمونە ئاوە گەرمەکانی تیایە کانیاوی ئاوی گەرمە بەڵێ. هەندێکیان گۆگرداڕۆمە ئەمە جیاوازە لەگەڵ ئەوە ئەوانە جیاوازە ئەمە هەر جیاوازە. بۆیە واهیە بڵێین بۆ نمونە ئەگەر تۆ سێرەکەیت بیرێک بێنە لە زستانا ئاوی بیرەکە گەرمە لە هاوینا ساردە پێچەوانەیە. بە پێچوانەیە یانی لەبەرئەوە تۆ پلەی گەرمی ژێرەوە سابتە هی دەرەوە ئەگۆڕێ لەبەرئەوە ئەتوانی ئیسفادە لەو وزەیە بکەی. باشە باست لەوە کرد کە پێنج جۆرمان هەیە، باوترین جۆری لە هەرێمی کوردستانە کە سوودی لێ ببینرێت کام جۆرەیە؟ بە خۆشحاڵییەوە ئێستا لە لای خۆمان بەشی وزەی خۆر زۆر باوە، خەڵکێکی زۆر تەرکیزی کردووەتە سەری و و یانی دەستپێکێکی زۆر زۆر باشە. بەڕاستی ئەمە ئەبوایە زۆر پێشتر بکرایە، بەڵام ئیتر وەکوو چۆن ئەڵێ تاخیر بوونێک هەیە بەڵام هەر هەر دواکەوتن نییە هەر کاتێ دەستی پێ بکەی ئەمڕۆ دەستی پێ بکەی باشترە لە سبەینێ لەبەرەوە بۆ نمونە یەکەم جار cost ەکەی زۆر بووە و زائیدەن بەڕاستی کە شتێکی point ێکی زۆر زۆر مهم لەم سیستەمە ئەوە هەیە کە ئەبێ لی تێبگەیت ئەم سیستەمە چییە چۆن بەکارێت بەداخەوە خەڵکێکی زۆر لەم سیستەمە تێنەگەیشتووە هەروا ئەزانێت panel ی solar بێنە و لە سەربان داینێ و مۆلیدەیەکی داناوە و یا وەکو کارەبای ڕەئیسی و یەکسەر full کارەبای باتێ ئەمە چی بەم هەیە کاک شێوەیە بەڵند نییە. باشە چی هەیە پێویستی بە شیکردنەوەی زیاتر هەیە تا منێکی هاوڵاتی کە بەکارم نەهێناوە لێی تێبگەم؟ بەڵێ ئەوەی کە هەیە جەنابت باسیەکەیت ئێمە بەس ئێستا با باسی ناو شاری سلێمانی بکەین بەڵێ. کە بە شێوەیەکی سەرەکی خەڵک زۆر تەرکیزی کردۆتە سەر دوو سیستەممان هەیە سیستەمێکیان on grid ە، سیستەمێکیان off grid و hybrid ە. on grid ەکە چییە؟ زیاتر ئەو شوێنانەی کە کارەبای 24 سەعاتی هەیە، وەکو سیتییەکان، وەکو مۆڵەکان، ئەمانە تەرکیزیەکەنە سەر کە داینێن. ئەم سیستەمە سیستەمێکی زۆر زۆر بەسوودە، کولفەی کەمترە. بەڵام پێویستی بە کارەبایەکی 24 سەعاتە هەیە ئەمە بۆ چییە تۆ سەرفی کارەبا لەسەر تۆ کەمەبێتەوە بۆ نمونە ئێمە با نمونەی ماڵێک وەرگین لە یەکێ لە سیتیەکانە کە 24 سەعات کارەبای هەیە لەبەرەوەی وەحدەی کارەبا unit ی کارەباکە kilowatt hour ە زۆر زۆر گرانە لەسەریان یانی ئەگەر زۆر جار ئێمە زۆربەی ماڵەکان یەن کە دەست پێکەن لە لای ئێمە و ئەیانەوێ داینێن یەکەم شار پرسیاریان لێکەن ئێوە مانگانە چەند ئێن بە کارەبا سێرەکەی بۆ نمونە ماڵێکی ئەگەر بە نمونە وەرگین 200 مەتری لە وەرزێکی ئەم کاتەیە 300 بۆ 400 هەزاریات ینی کرێچیەکە وەکو کرێچیەک حسابی کە کرێ بەڵام تۆ سەربانێکی هەیە بتەوێ و نەتەوێ تۆ خۆر هەر ئەیا لەم سەربانە ئەی بۆ پارەیەکم بۆ نەگەڕێتەوە. ئەم پارەیە چۆن ئەگەڕێتەوە توانی بۆمان شی کەیتەوە؟ ئەم پارەیە چۆن ئەگەڕێتەوە تۆ بە پێی ئەو مەساحەی کە هەتە solar panel ئەتوانی دانێیت ئەو چۆن دەست پێ ئەکات بە پێی وەرزەکان ئەگۆڕێ باشە لە بەیانیانەوە بڵێین بۆ نمونە لە هاوینا لە سەعات پێنجی بەیانیەوە دەست ئەکا بە ئینتاج هەتا حەوتی ئێوارە لە زستانا لە سەعات شەش و نیو حەوتەوە دەست پێکات تا پێنج بەم شێوەیە. ئەگەر هەوریش یانی بێت هەر. هەور بێ دابەزێت بەڵام بۆ ڕۆژێکی ئاوا ئیعتیادی بۆ نمونە لە سفرەوە دەست پێکات تا دوانزەی نیوەڕۆ دوانزە و نیو ئەچێتە peak دوایی ئەگەڕێتەوە خوارەوە وردە وردە دابەزێت ئەمە چیەکات تۆ ئینتاجە بۆ ئەکات تۆ بڵێین بۆ نمونە demand ێک هەیە کە بەکاری هێنیت لە ماڵەکەتا با بە نمونە بڵێین تۆ دە کیلۆوات بەکارێنیت باشە ئەم دە کیلۆواتە لە سفرەوە دەست پێکات ئەم دە کیلۆوات solar یشە داناوە ئەمە بە نمونە باسیەکەم لە سفرەوە دەست پێکات ئەبێ بە یەک تۆ بەکارهێنانی تۆ سابتە بەکارهێنانی تۆ سابتە ئەمە دەیە سفرە ئەبێ بە یەک ئەوە بێ بە نۆ وردە وردە ئەبێ بە دە بە دە جاری وایە تۆ بەکارهێنانەکەو کەمە بێتەوە زۆرە بێت ئێستا بە خۆشحاڵیەوە سیستەمێک سیستەمی ئەم smart meter ەی کە دانراوە سیستەمی گەڕانەوەشی بۆ زیاکراوە تۆ ئەتوانیت ئەتوانیت ئەو تاقەی کە هەتە لە خۆت زیایە بیگەڕینیتەوە ناو سیستەمەکە. یانی ئەمە ئێمە ئەیبینین بەڕاستی. لە هەندێ لە وڵاتان هاووڵاتیان کارەبا ئەفرۆشنەوە بە لای حکومەت. خۆشمان هەر ئێستا بە خۆشحاڵیەوە بە هۆی ئەو smart meter ەوە کە دانراوە ئێستا هەر ماڵێک کە solar دائەنێت ئەچێت لە دایرەی کارەبا لە بەڕێوەبەرایەتی گشتی کارەبا خۆی register ئەکا کە من solar م داناوە یەن reverse ەکەی بۆ active ئەکەنەوە ئەو کاتە ئەوەی کە یاوێتی بە حکومەت لەگەڵ ئەوەی بەکاری هێناوە لێدەرکردنێکی بۆ دەرەکەن و کولفەیەکی کەمەیە بە کارەبا ئەگەڕێنێتەوە بۆ ناو تۆڕی بۆ نیشتیمانی. ناو تۆڕی نیشتیمانی. تێچووی خانوویەکی 200 مەتری چەندێکە ئەگەر بەراوردی کەین بە مانگانەی کە پارەی کارەبای یاوە؟ تێچووەکە ناڵێم بە پێی شوێنەکە ئەگۆڕێت چەند مەساحە چەند یانی ئی وا هەیە ئەڵێ من زۆرم بۆ دانێ لەبەرئەوەی زۆر بگەڕێنمەوە ناو سیستمەکە ئی وا ئەڵێ نا بەشی ئەوەم بۆ دانێ کە بەکاری هێنم. بەشی ئەوەی بۆ دابنێی بەکاری بێنێت چەنی بۆ دانێیت و چەنی تێچێ؟ تەقریبەن لەم ڕۆژە لە دەوری ئەو سیستەمەی کە پێی ئەڵێن سیستەمی on-grid کە پاتری تیا نیە سیستەمەکە لە دەوری سێ بۆ 4000 دۆلارە یانی بەڵێ. وەکو ڕووبەر چەنێکی پێویستە تۆ ئەبێ چەنێک ڕووبەر تەرخان کەی بۆ بۆ ڕووبەر تەقریبەن هەر پەناڵە؟ کیلۆواتێک ئێمە تەقریبەن هەشت بۆ نۆ مەتر ئاوایی حساباتی بۆ ئەکەین دووجا. بەڵێ. ئەها باشە جا ئێستا کاک بڵند ئەوەی کە بەڕێزت ئەڵێی بۆ نمونە لە یەکەکانی نیشتەجێبوون ئەهێڵن تۆ سەربان بەکار بهێنیت لەوانەیە هەندێک جار ئەمانە لە بەرژەوەندی خۆیانا نەبێ ڕێگە نەیەن تۆ بۆ نمونە توانیت لە بالکۆنی ماڵەکەتا دایبنێی یان نا؟ وەڵاهی تەبعەن بازجار بە خۆشحاڵیەوە هەتا ئێستا نییە بەڵام وردە وردە دەست کراوە بە ڕێگری بەڵام ئەتوانێ ئەتوانی تۆ ئەو تەنسیقەیان لەگەڵا بکەیت کە تێیان بگەینیت کە بەو شێوەیە یانی زۆر جار ئەڵێ بۆ نمونە مەنزەرەی سیتیەکە تێکەیات نابێ زۆر دیار بێ ئەوانە بەڵام ئەو بیرکردنەوەیە بە ڕەئی من بیرکردنەوەیەکی ینی زۆر زۆر باش نییە ینی تۆ کەسێک کە ئەم سیستەمەی دانا لەسەر ماڵی خۆ ینی ئەم کەسە کەسێکی ڕۆشنبیرە تێگەیشتووە لە سیستەمەکە حەزەکا وزەی لە بەرژەوەندی وڵاتە ینی تۆ بۆ ڕێگری لێ بکەیت بڵێیت ئەم پەنێڵە نابێ دیار بێ جا. ئەسڵەن بڵێین بۆ نمونە من کە داینێم لە ماڵی خۆما شانازی پێوە ئەکەم کە دیار بێت لەبەرئەوەی دەرێخا من کەسێکم بیر لە ژینگە ژینگە پیس ناکا. ئەکەمەوە باش. هیچ نەبێ یانی بەشی ئەوە یانی بۆ ئەو ماڵە کە باسی ئەکەین کە بۆ نمونە ماڵێکی 200 مەتری کە ئەوە دانێ ئەزانی ڕۆژانە چەند CO2 یانی 5 کیلۆوات نزیکەی کیلۆواتێک عەفو نزیکەی 5 کیلۆگرام CO2 کەمەکاتەوە. هەر ئەم سیستمەی کە داوناوە کە باست لێوە کرد سێ بۆ 4000 دۆلاری تێچێت بۆ خانوویەکی 200 مەتری بەڵێ. چەند ساڵ زەمانی هەیە کە بەرگە بگرێت و بمێنێتەوە؟ ئەو سیستەمە پەنەڵەکانی بە پێی شەریکات ئەگۆڕێ لە دوانزە بۆ پانزە ساڵ زەمانی هەیە بەڵام تەمەنی 25 بۆ 30 ساڵ ئەڕوا یانی دوانزە بۆ پانزەکە کە full efficiency ئەیات دوای وردە وردە efficiency ەکەی دائەبەزێت. لە دوای ئەوە چی لێت؟ ئیتر efficiency ەکەی بڵێین بۆ نموونە تۆ ئێستا دە کیلۆوات ئینتاج تیاتێ وردە وردە ئەبێ بە نۆ بە هەشت تا سی ساڵی تر ئەنواع تەکنەلۆجیا یەتە پێشەوە ئێمە بەڕاستی کە لە مەجالەکەین یانی نەبێ بە موبالەغە بڵێم ڕۆژانە بەڵام ئەتوانم بڵێم مانگانە update ی تازەی ئەم سیستەمە یەت یانی update وەکو چی بۆ نمونە چ گۆڕانکارییەک؟ مۆدێلەکانی یانی develop زۆری تیا ئەکرێت و دیراسی زۆری تیا ئەکرێت و بۆ نمونە پانەڵەکان وردە وردە ئێمە لە چەند ساڵی رابردوودا لە 250 300 واتەوە لە خیلالی دوو ساڵا ئێستا بووە بە 700 وات 750 وات لە یەک پەنەڵە. ئەمانە دواتر یانی بووە بە دوو قات جاران پەنەڵێک تەقریبەن 350 ئێستا بووە بە دوو قاتی لە یەک پەنەڵە. باش کاک بڵند ئەمانە دواتر کە ئیتر ئەگەر کەڵکیان نەما ژینگە پێس پیس ناکەن؟ خۆی بەشی خۆی ئەوەیە کە وەکو هەموو شتێک پاشەڕۆیەکی هەیە بڵێن بۆ نمونە لە. مەبەستم وەکو باتریەکان چون ئەم باتریە. باتریەکەی پەناڵەکان چی لێکرێ پەناڵەکان ئەوزانم ئەویش ئەلەمنیومی پەنەڵەکانیش تا ئەو کاتە تۆ تا سی ساڵی تر ئەنوا recycling و سیستەمی شت دەست پێ ئەکاتەوە بەڕاست. بەڵام لە ئێستایا نییە. ئێستاش بەشی خۆی هەیە بڵێن بۆ نمونە تۆ frame ی ئەلەمنیۆمەکەی هەیە ئەمانە هەر هەمووی بەکارئێنرێتەوە شوشەکەیەتی عەینەن شت بەکارێتەوە. ئەوانە هەمووی recycle ی نەکرێت. باش زۆر باش جا ئێستا کاک بڵند هاوڵاتیەک من یەک ئەمە با پرسیارەکەم لە بیرم کەوتەوە لە باڵکۆن کەواتە دانانرێت بە پێی ئەوەی کە من زانیاریم لە باڵکۆنەکە لە چیا دانرێت ئەتوانێت باڵکۆن یعنی مەبەست لە یەکەی نیشتەجێبوون بیناکانەوە نیە ئەگەر مەبەست تۆزێ لەوەیا زەحمەتە چونکە تۆ باڵکۆن کەمە یانی شوێنەکەت کەمە باشە. یانی ناتوانی بۆوە بیگری. ڕەنگە کەمترین خۆریشی بەر بکەوێ. کەمتر ئەویش ئەکەوێتەوە سەر یانی تۆ ڕوو لە ئیتیجاهی خۆر بێت پەنەڵەکەش یان ئەمەش سەر ناتوانی بێت. عەشوایی داینێ بەڕاستی باشە. ئیتیجاهی هەیە بۆی تۆ زۆرترین ئیسفادەی لێ بکەی. باش لە هەموو شوێنێک هاووڵاتی ئەتوانێت ئەمە بەکار بهێنێت ئەم پەنەڵانە دابنێت؟ لە هەموو شوێنێک ئەتوانێ لە هەموو شوێنێ یانی چ شوێنێک تۆ ماڵتە بێت. مەبەستم وەکو هەڵکەوتەی جوگرافیایی هەر جۆرێک بێت ئەکرێت بە مەرجێ خۆر هەبێ؟ بە مەرجێ تۆ یەکەم شت کە ئەچیت دیراسەی شوێنێک ئەکەی کە solar panel ی بۆ دانێیت یەکەم بزانی ئیتیجاهەکەی چۆنە چونکە تۆ ئەبێ حسابی ئەوە بکەی زۆرترین خۆر لێی بات یانی لە بەیانیەوە کە خۆر هەڵیەت هەتا ئەو کاتەی ئاوا بێت تۆ بێ بەو ئیتیجاهە داینێیت بەو شێوەیە بەڵام ئەگەر چاریش نەبوو هەر داینێ داینێیت هەر ئەبێت یانی لەبەرئەوەی بڵێین بۆ نموونە تۆ ئەگەر ئیتیجاکەشت وا نەبێت با بڵێین بۆ نموونە دەت بۆ پەیا نەکات سێت بۆ پەیا کات تۆ هەر قازانجتە دووت پۆیا کات هەر قازانجە. هەر باشترێکە. هەر باشترە یانی لەوەی کە نەبێت لەبەرئەوەی وەکو لە باسم کرد تۆ بڵێین بۆ نموونە سەقفێکە هەیە بتەوێ و نەتەوێ خۆر لێی ئەیات ئیتر تۆ بۆ ئیسفادەیەک نەکەیت یانی بەڕاستی. جا ئێمە ئەبینین هەندێک لەم گڵۆپانە هەیە لەسەر جادەکان دانن وا دروست کراوە کە ئەکرێت کە بە با بڵێن وزەی خۆر ئەمانە کارەبا دابین بکە لای خۆمان ئەم ئامادەیە هەیە لە با بڵێن ئەوەی کە بۆ خۆت ئەیبینی؟ وردە وردە بەرەو ئەوە ئەوەش هەر ئەچین ئێستا بڵێین بۆ نموونە هەمووی شەریکات هاتووە کە ئەو lighting انە هەمووی بە سۆلەر ئیش کات ئیتر هەمووی حساباتی بۆ کراوە و ئێستا هەیە یعنی تەرکیزێکی زۆری کراوەتە سەر بەس لە لای خۆمان بە شێوەیەکی عام نەکراوە بەڵام لە شوێنی تایبەتا بەکارهێنراوە. باشە کاک بڵند وەکو خزمەتگوزاری چی پێویستە ئەم سیستەمە گەر من لە ماڵەکەی خۆمان دامنا منێکی هاوڵاتی چی پێویستە بۆ ئەم سیستمەی بکەم تا بەرگەی زیاتر بگرێت بەڵێ. و پێویستەکات کۆمپانیاکە کە دایناوە بەڵێ. بەر بۆ نمونە سێ مانگ جارێک شەش مانگ جارێک سەردانی سیستمەکە بکات وەکو update ێک update ی کاتەوە؟ کاک رەوەند بەڕاستی ئەوەی وەکو وتم دوو ئەو دوو سیستەمەی کە هەیە سیستەمێکیان کە on grid ە و ئەوەی باشە. تر hybrid و off grid ە کە باتری تیایە on grid ەکە زۆر بێ سەرئێشەیە یانی داونا حەزەکەی بەس ئەوەنە لەبەرئەوەی لە وڵاتی ئێمەیا تەپ و تۆز و ئەوانە هەیە چەند مانگ جارێ پەنەڵەکان پاک کەرەوە و ئەوانە هیچ چیتری پاکردنەوەکەی ناوێت. چۆنە؟ پاکردنەوەکە هەر ئەتوانی بیشۆیت بە یاتیادی. ئەشۆری ئاسایی؟ بەڵێ بەڵێ. باشە. چونکە تۆ لە دەرەوەی و باران لێی ئەیا و شت لێیان تەنیا هیچ. پێویستی بە پاکردنەوەی پەناڵەکانە. پەناڵەکانە ئەمە ئەو سیستەمەیە ئەوەی تری یانی مەگەر خۆت ئێستا ئەو inverter انەی کە هەیە application ی هەیە ئەویە ئیوا هەیە خۆی حەزەکا متابەعە بکا کە چەند ئینتاج ئەکات چەنی دەست کەوتووە لە ڕێی مۆبایلەکەیەوە ئەتوانێت ڕۆژانە سێر کات بزانێت ئینتاجی هەیە ئینتاجی چۆنە چۆن نییە. لەوی نایە ئەگینا زۆر یانی زۆر زۆر سیانەی ناوێ ئەویان بەڵام ئەو سیستەمەی تر کە پاتریەکەی تیایە بەڵام ئەو سیستەمە زۆر حەساسە بەڕاستی ئەبێ بزانی چۆن بەکاری ئەهێنیت ئەوەیە کە زۆربەی کێشەکەی دروست کردوە. جیاوازی چیە خەڵک بۆ نایەت ئەو سیستمە سادە و ئاسانەکە هەڵبژێرێت بۆ سیستمەکەی لەبەر ئەوەی بڵێین بۆ نمونە ئەو پێویستی بە کارەبایەکی ئەبێ کارەبایەکی 24 سەعاتیت هەبێ لێرە تۆ کارەبای 24 سەعاتیت نییە لەبەرئەوەی ئەو مودەی کە کارەبات نییە ئیسفادە لە باتریەکان ئەکەیت لە باتریەوە تاقەکە وەرەگریت جا ئەم سیستەمە بەڕاستی ئێستا لەبەرئەوەی لە شاری سلێمانیە بڵێن بۆ نمونە خانووی دەرەوەی سیتیەکان زۆر زیاترە لە سیتیەکان خەڵک زیاتر تەرکیز ئەکاتە کە سەر ئەوەی کە ئەمە دانێ و بیکا بە جێگرەوەی مۆلیدەی گەڕەک مۆلیدەی گەڕەک کە هەیە ئەجا بەڕاستی ئێمە زۆر تووشی ئەو پرسیارانە ئەبین ئەڵێ خانوویەکی بۆ نمونە 200 مەتری هەیە یان 150 مەتری هەیە ئەوانە ئەڵێ وەڵا ئەمەوێ سۆلەر دانم ئەڵێم چەند ئەمپێرت هەیە وەڵا 100 ئەمپێرم هەیە ئەڵێم ئەی کارەبای مۆلیدە و چەنە وەڵا سێ ئەمپێرم هەیە ئیڵێم بوو بە سێ ئەمپێرەکە ئیداراکەی ئەوەی تر سەد ئەوێ خۆ ئەمە کولفەیە پارەیە یانی بۆچی ئاوایە یانی تێگەیشتنەکە یانی بەڕاستی بۆ هاوڵاتیان کە بیەوێت سیستەمێک دانێ بە باتریەوە ئەبێ دیراسەیەکی ورد کات. لەوانەیە حەز کا بیا بە ماڵە دراوسێکانی پێیان بفرۆشێتەوە. هەر یانی وا وا تێگەیشتوە نازانێ جا کە یەیتە سەر مەسەلەی. کاک بڵند بەڵێ بەو جۆرە ئەتوانرێ بۆ منە سەد ئەمپێر وەربگرێت ئەتوانی مناڵەکانی زۆر بکات و ماڵەکانی تریش کاک ڕەوەند ئەتوانی بەس کولفەکەی زۆرە یانی ئێستا ویستم بێمە سەر ئەوە یانی لەگەڵ یا ئەڕۆیت هەتا ئەم مەرحەلەیە باشە دوای ئەڵێی کولفەکەی کە کولفەکەی پێ ئەڵێی ئەڵێی بۆ مۆلیدەیە نەکڕم یانی ڕێک ئەوهێنێتەوە نوقتەی سفر یەک ئەی باشە کە تۆ مۆلیدەیەک ئەکڕی بۆ یانی تۆ لە ئەوەڵەوە بیر لەوە بکەرەوە کە تۆ مۆلیدەی گەڕەکت بە سێ ئەمپێر ئەڕوا بۆ لێرە تۆ پێویستت بە 50 60 ئەمپێر 100 ئەمپێر هەیە لەبەر ئەوە یانی داواکاریەکەم لە هاوڵاتیان ئەوەیە بەڕاستی ئەو سیستەمانەی کە سیستەمی hybrid و off-grid دانێن کە سیستەمی پاتری تیایە پاتری ئەبێت تەعامولێکی چۆن ئەڵێ وەکو مناڵ بەخێوی کەی بەڕاستی ئەوە نییە بە ئارەزووی خۆت کارەبای لێ وەرگریت یانی بەڕاستی فێری ئەو سیستەمە دەگا هەموومان کەسوکارمان لە دەرەوە و لە ئەوروپا و ئەوانە هەیە. بەم ژوورە نیە گڵۆپەکەی بکوژێنمەوە. بیکوژێنەرەوە ئەمە فێری ئەو سیستەمەت ئەکا. جوانە. یانی من هەموو جارێ بۆ هەموو برادەرانم باس کردووە نموونەیەکی زۆر جوانە چەند ساڵێ لەمەو پێش دوو سیستەممان بۆ دوو ماڵ دانا باشە بە عەینەن capacity بۆ هەردوو ماڵەکەمان دانا بەڵام فەرقیان چی بوو ماڵێکیان خەڵکی ئێرەن و ئەوان ئەوی تریش خەڵکی ئێرەیە بەس چەند ساڵێکی زۆر لە ئەوروپا ژیاوە باشە تقریبا بۆ سێ بۆ چوار ساڵە چێ ئەوەی ئەوروپا نە تەلەفۆنی کردووە نە هیچ نەچوینەتەوە بەلایە ئەمەی ئێرە لە شەش مانگا موشکیلەی بۆ دروست بوو سەبەبەکە چییە؟ تەنها ئەو ئەزانێ بەکاری بێنێ ئەم نازانێ بەکاری بێنێ. نەزانینی بەکارهێنانەکە بەس چیە؟ نەزانی بە ئەچێت بڵێین بۆ نموونە بە ئارەزووی خۆی ئەچێ سەلاجە بڵێین غەسالە ئیش پێ ئەکا ئوتووی پێ ئەکا نازانم چی لە کاتێکا تۆ ئەڵێی نابێ تۆ ئەم شتانە بەکار بێنی یانی مەبەستم لەوەیە هەر کەسێک بەتەمایە ئەم سیستەمە دانێ بەڕاستی پێشتر با بەتەواوەتی لێی تێبگا ئنجا یانی بۆ نموونە برادەرێکمان وتی دامان ناوە بۆ کابرایەک دوو پەنەڵ و پاتریەک وتی تێی نەگەیانبوو کە ئەم سیستەمە بەو شێوە وتی کاکە من وەڵایی بەتەمام بۆیلەر و ئەم شتانەشی ئیش پێ بکەم کاکە بۆیلەر چۆن بەشی ئەوە ئەکا؟ واتا تۆ ئەتوانی چی و چی ئیش پێ پێ بکەی؟ بە پێی ئەو بە پێی گەورە و بچووکی یانی تەڵەبیاتی خۆتە باشە کارەبای کە بۆت بەڵام من وەکو وتم بۆ خەڵکی دەرەوە جێگری جێگرەوەی مۆلیدەی گەڕەک بێ بڵێ مۆلیدەی گەڕەک چەند ئەمپێرێ هەیە بیر لەوە بکەرەوە بیکەی بە جێگرەوەی ئەو. ئیتر لەو دەنگە دەنگا کەوی لەو هەموو لە دەنگە دەنگ نەجات دەبێت لە هەڵانەوەی جۆزە نەجات دەبێ. ئەو هەموو هەوا کە پیس ئەبێ. ئەو هەوایە هەمووی پیس ئەبێ. کاک بڵند ئۆتۆمبێلی کارەبایی هەیە ئەتوانی بارگاوی کەیتەوە بەم سیستمە؟ بەڵێ تۆ گرفتێکی نیە؟ هیچ گرفتێکی نیە تۆ لە ئاخیرا تۆ تاقە دروست دەکەیت ئەو تاقەیەش ئەویش عەینە شت بەکارهێنەرێکە و ئەتوانی بەکاری بێنی. وەکو دوا پرسیار ئەگەر عەزێت کێشی بە کورتی پێمان بڵێی ئێمە هەر ئەڵێین لە خوا بەزیابێ کوردستان ڕەشەبای باشیش هەیە بە تایبەت سلێمانی ئەم ڕەشەبایە زۆر جار پرسیاری ئەوە دروست ئەکا ئەی باشە ئێمە بۆ تورباینی هەواییمان نیە وڵامی بەڕێزت زۆر جیاواز بوو و سەیر بوو پێم خۆشە بەڕێزت ڕاست دەکەی پێمان وەڵاهی بڵێی. لە سلێمانی بەڕاستی دیراسە کراوە لەسەر ئەو مەوزوعە چەند ساڵێک لەمەو پێش وابزانم شەریکەیەک هاتووە کە دیراسەی کردووە باشە. بەداخەوە بۆ سلێمانی گونجاو نییە کە بۆچی؟ ئەڵێن سلێمانی ڕەشەبای هەیە بەڕاستی ئەم پێویستی بە. هەوایەکی بەردەوامی سابت هەیە نەک هەوایەک بە سلێمانی یا نییە یا ڕەشەبایە. ئەو ڕەشەبایە کاتە ناکرێت ئەو ڕەشەبایە ناتوانانی تۆ ئیسفادەی بکەیت لەبەرەوەی لە نیسبەی RPM ی خۆی زیاتر بوو ناچاری تۆ توربینەکە بوەستێنیت بەڕاستی لەبەرەوەی زەرەر لەوایە لەبەرەوە ئەو wind ە بەداخەوە لە سلێمانیە لە ناو سلێمانی و کە ئەڵێن شاخی گۆیژە و ئەوانە خەڵک زۆر پرسیار لەسەرەوەکە بەداخەوە ینی جەدوایەکی وای نییە کە ئیسفادەی لێ بکرێت لە گەرمیان و لە چەند شوێنێکی تر دان باشترە بەڵێ هەتاوەکە لە هەمووی باشترە لە بەڕاستی بۆ سلێمانی ئێمە زۆر جار شەریکاتی ئەجنەبی لە دەرەوە یەن لە ئەڵمانیا و لەوانە یانی ئەڵێن ئێمە کە لە ئەوروپا زۆربەی کات هەور و هەڵا و ئەوانەیە ئیسفادەیەکی زۆر لە وزەی خۆرەکەین ئێوە کە ئەم نیعمەتەتان هەیە گوناحە کە ئیسفادەی لێ ناکەن بەڕاستی یانی لە لایەنی مادیەوە غەیری ماڵ بۆ بۆ مەعامل یانی هەر مەعمەلێک بڵۆین بۆ نمونە کابرا یەت مەعمەلێک دانێت لە جەدوای خۆی حساباتی هەموو شتێکی کردووە کە ئەمەنە مەسروفاتی هەیە با لە حسابی ئەوەش بکە کە لەمەولا تاقەش هەر point ێکی زۆر مهمە بۆ ئەو لە ئێستا زۆر بە خۆشحاڵیەوە ئێستا ئەو چەنەها شەریکاتی گەورە هەیە کە مەعاملی دەست پێکردووە ئەوانە هەر لە بیدایەتەوە لە یەکەم نوقتە و دیزاینەوە حساباتی solar ەکەی کردووە زۆر زۆر جێی خۆشحاڵیە بەڕاستی. دەست خۆش بێت سپاس بۆ تۆ کاک بڵند زۆر سپاس بۆ ئێوەش سپاس بۆ ئامادەبوون. زۆر سپاس.